کەیوان تەمەنی 10 ساڵە و تا پۆلی چواری سەرەتایی خوێندووە. لە ماڵەوە هەشت سەرخێزانن، وەک خۆیەڵێ بەهۆی خراپی باری ئابووریان نزیکەی دوو ساڵە وازی لە خوێندن هێناوە و وەک یەکێک لە سەدان ئەو مناڵانەی لەسەر شەقامەکان کارەکەن ئەویش دەستی داوەتە کارکردن و ڕۆژانە بە دەستکەوتێکی کەمەوە بەرەو ماڵە گەڕێتەوە. لەم ڕێپۆرتاژەدا هۆکارەکانی کارکردن و سواڵکردنی مناڵان لەسەر شەقامەکان ئەخەینە ڕوو. دیاردەی ئیشکردنی مناڵ لە سەر شەقامەکان بێگومان دیاردەیەکی تازە نییە لە کوردستانا، دیاردەیەکی لەمێژینەیە، بەڵام بە گوێرەی بارودۆخ و ڕووداوەکان بێگومان ڕێژەکەی ئەگۆڕێ. ئەگەر ئاگادار بین لە ماوەی 2 ساڵە کە کوردستان بە قەیرانی ئابووریا تێپەڕبێ، بێگومان ژمارەی مناڵانی سەر شەقام یا با بڵێین مناڵانی ئیشکەر بەداخەوە ژمارەیان لە زیاد بوونایە. ئەگەر لە ڕووی شارستانیەوە سەیریان کەین بێگومان هۆکارێکە بۆ شێواندنی سیمای شار، چونکە لە ڕووی شارستانیەتە بەڕاستی کارکردن لەسەر شەقام بۆ تەمەنی مناڵ بۆ خۆی جێی پرسیارە. ئەمە لەلایەک، لەلایەکی تر بێئاگایی لایەنە پەیوەندیدارەکانە بۆ ئەو بارودۆخی و گوزارانەی کە ئەو مناڵانە پیای تێ ئەپەڕن، چونکە هۆکار زۆرە لە پشتی ئیشکردنی مناڵانی ئیشکەر. یەکێ لە هۆکارە هەرە زەقەکان بیانووی پارەیە. هەندێک لە خێزانەکان کە ئەیاندوێنین ئێمە لە نزیکەوە کە زۆربەیانمان بینیوە و بە تایبەت ئیشی کاری ڕێکخراوەکانی تریش کە بۆمان دەرکەوتووە لە دەرەنجامە ئەو مناڵانە بە بیانووی پەیداکردنی بژێوی ئەچنە سەر شەقام کە یەکێکە لە هۆکارەکان. یەکێ لە هۆکارەکانی تر پەرتەوازەیی خێزانەکانە بە هەر بیانوویەکی کۆمەڵایەتی بێ، کە بێگومان لە خێزانێکی پەرتەوازە مناڵ ئاراستەی خۆی نازانێت لە ژیانە، ئەکەوێتە سەر شەقام یا ئەوەتە ئیشی پێکرێ لەلایەن باندێکەوە یاخود لەلایەن کەسانی کە سەرپەرشتی بەخێوکردنی ئەکەن ناچاریەکەن بە ئیشکردن. بوونی مناڵ لەسەر شەقام و لە شوێنە گشتیەکان و لەناو بازاڕ بە ڕێژەیەکی بەرچاو ئەبینرێن، بەڵام ئەمەی کە من مەوێ باسی کەم چەند جارێک تریش باسمان کرد وەکو پۆلیس، ئەمە تەنها ئەرکی پۆلیس نییە، بەڕاستی منداڵێک پۆلیس بچێ بۆی ئیجرائاتی لەگەڵا بکا خۆی لە خۆیا ئەو بە زۆر خراوەتە سەر شەقام، تۆش ئیجرائات و پۆلیسی بۆ بنێریت یعنی بەڕلای منەوە ئەوە تاوانێکی تر دروست دەکات. ئەبێ ئێمە ئەوە بکەین کە چەند دەزگایەکی فەرمی تر هەیە وەکو وەزارەتی کاروباری کۆمەڵایەتی هەیە، چەند لیژنەیەکی تر هەیە، چەنەها ڕێکخراو هەیە لێپێچینەوە لەم مناڵانە بکا. ئێمە لەگە هەموو حاڵەتەکان ئەو مناڵانە کە بانگ کراون لەلایەن لیژنەکانەوە، هەندێکیان کە ئەوەی کە بێ سەرپەرشت بوون و کەسی نەبووە، هەندێک لە ڕێکخراوەکان وەریان گرتوون و خۆیان سەرپەرشتیان ئەکەن و خۆیان شوێنیان بۆ کردوونەتەوە. ئەوەشی کە کەسوکاری هەیە و بە پێی وتەی مناڵەکان خۆیان ئەڵێ دایک و باوکم ئەڵێ بچنە بازاڕ چۆن پارە پایەکەی پایکە، ئەوە ئیجرائات لەگەڵ کەسوکارەکانیان کراوە. هەندێکیان ئەنێرن بۆ سواڵکردن. ئێمە بە پێی مادەی 392 کە وازحە تیایا ئەڵێ هەر کەسێک مناڵێکی تەمەن خوار 18 ساڵی هاندا بۆ سواڵکردن یا نێردە دەرەوە بۆ سواڵکردن ئیجرائات لەگەڵ کەسوکاری ئاکرێ، ئەو ئیجرائاتەمان کردو. ئێمە هەر وەک وەزارەتی کار و بەڕێوەبەرایەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی خۆمان بە ئەرکی خۆمانێ زانین کە لە هەوڵ و تێکۆشانا بین بۆ نەمانی ئەو دیاردەیە وە یاخود هیچ نە کەم کردنەوەی یەکێکە لە کارە سەرەکیەکانمان. ئەو هەوڵانەی ئێمە لەوایە هەفتەی پێش ئێستا لەگەڵ بەڕێز جێگری پارێزگاری سلێمانیە کۆبوونەوەیەک ئەنجام درا لەلایەن بەڕێوەبەرایەتی گشتیمانەوە بەشدار بووین لەسەر کەمکردنەوەی ئەو دیاردەیە مناڵانی ئیشکەر. مناڵانی ئیشکەر وە یاخود مناڵانی سواڵکەر هەردووکی ئەتوانین بڵێن کە کاریگەریەکی زۆر زۆر خراپی هەیە، سەلبی هەیە لەسەر کۆمەڵگاکەمان. لە ئێمە گەر باس لە شاری سلێمانی بکەین هەر کۆمەڵگایەکی تریش بە گشتی کاردانەوەکان و دەرەنجام و دەرهاویشتەکان ئەوەیە کە ئەم مناڵانە بەکارێنرێن، جا چ جا بۆ بەکارهێنانەکە بۆ لادانە کۆمەڵایەتی و ڕەوشتیەکان بێت و یاخود بۆ بەکارهێنانیان بۆ سیخوڕی بێت. جارێکیان کابرایەک کوڕەکەی هێنا لای ئیمامی عومەر، وتی قوربان ئەم کوڕم دارێکی کێشاوە بەسەرما. تەبعەن خەلیفەی موسوڵمانانیش لە دەسەڵاتی ئیسلامییا مشورخۆری هەموو شتێکە، ئەوە نییە هەر لەسەر کورسیەک دانیشێت و دنیا چی لێیە با لێ بێ، نا. ئەفەرمێم چی بۆ سەری شکاندووە، بۆچی دارێکی لێیە. ئیمام عومەر ویستی هەڵوێستێک بەرامبەر کوڕەکە وەرگرێت، چۆن بێ ئەدەبی ئەکاتە بەرامبەر باوکی. وتی قوربان یەک پرسیارم هەیە، پرسیارەکەی من ئەوەیە مافی من بەسەر باوکمەوە چییە؟ ئایا مافم هەیە یا نیمە؟ ئەگەر هەمە چییە؟ ئیمامی عومەر فەرمی مافی مناڵ بەسەر باوکەوەیە یەکەم دایکێکی چاکی بۆ هەڵبژێرە، ناوێکی جوانی لێبنێ، پەروەردەیەکی تەندروستی بکە. وتی قوربان گوێ بگرە، باوکم چووە بەس ئافرەتێکی بینی بێ لەگەڵ ڕێزمان بەس قژی بەسەرەوە بێ نەیوتووە ئەمە چییە و کێ هێناوێت. دووەم ناوی ناوم جوعل، جوعل یانی قالنچە. سێیەمیش چاوم کردۆتەوە پێڕەوکە بووم لەگەڵ مەڕ و حوشتر و ئەوانە ئەژیم. ئیمام عومەر فەرمووی بە باوکە کە خوا ڕەحمی کردو هەر نەیکوشتوی. کەواتە یەکێک لە. تایبەتمەندیەکانی ئیسلام ئەوەیە مافی پێش ئەرک خستووە یعنی پێش ئەوەی بڵێ ئەرکی تۆ ئەوەیە مافێک تەدات ئەو جا وردە وردە بزانە مناڵ لە مەرحەلەی لەسکی دایکە کە لە دایکە بێ تا تەمیز تەمیز تا بلوغ هەتا بلوغ مناڵ هیچ ئەرکێکی لەسەر نییە. سەبارەت بەم مناڵانە کە لە بازاڕان بەڕاستی یعنی شێوەی شار تۆزێ یعنی بەرەو ناشیرینی ئەچێ ڕاستی بڵێم ئەم مناڵانە کە کەوتونەتە بازار هەم لە خوێندر دوور کەوتونەتەوە هەم کەوتونەتە بشێوی بۆ ناو بازار یعنی زۆر کا دەکەوێتە ئەوەی کە توندوتیژی لەگەڵ کەسەکانە ینی ئەوانەی کە لە بازاڕان شتەکڕن یەکسەرە چێ پەلاماری علاگەکەی لە دەست بگرێ هەیانە کەسوکاری نییە کە هاتووە لەم بازاڕە ئیشەکە ڕاستە ئەمە بە مەسەلەوەی کە کەسوکاری نییە ئیشی بۆ بکە هاتووەتە بازاڕ ئیشەکە بەڵام یعنی ڕاستی ئەبێتە ئەبێتە گرژ و ئاڵۆزی بۆ ناو بازار. سوری سوری هاتن لێرە ئیشەکەن سوری ئیش نییە زۆر خراب و سوری سوری حەلەب زۆر خراپ بووە نازانم بوو خراپ بووە باوکم ئیش ناکەی من ئیشێ دەکەم بریمە ئیشە کێ لێرە لێرە خەڵکی فەقیرن عەرەب کوردی فەقیرن عەرەب فەقیرن سوری. پێشینەیەکی مێژوویی کەلتووری سلبیشمان هەیە کە تەشجیعی مناڵ ئەکا بەتایبەت لە ڕەگەزی نێر کە بۆ ئەوەی خۆی بدۆزێتەوە کەسایەتی خۆی بسەلمێنێ یا بە مانا زۆر زۆر شەعبیەکە بڵێین ئەوەی کە لەناو خەڵکا باوە بۆی ببێتە پیاو هەرەبێ کار بکا فێری کار ببێ بەداخەوە ئەمە هێشتا لەناو خێزانی کوردیا هەر هەیە کوڕان بە تەمەنی مناڵ ئەگەر کچان ڕێیان پێ نەدرێت لە ڕووی کۆمەڵایەتیەوە ژمارەیەکی زۆری مناڵی کوڕ بە بیانوی ئەوەی کە پێ ئەگەیەنرێن و تاقیکردنەوەی پیاوبوونیان بەسەرا جێبەجێ ئەکرێ ئەبێ کار بکەن واتە ئەمانە هۆکاری بۆ کارکردن بەڵام بەگشتی بۆخۆی کارکردنی مناڵ بە تایبەت خوار 17 ساڵ نایاساییە لە ڕووی کۆمەڵایەتیەوە شێواندنی سیمای کۆمەڵایەتیە و لە ڕووی مافی مرۆڤیشەوە یەکێکە لە پێشێلکاریە هەرە بەرچاوەکان بەرامبەر بە مافی مرۆڤ چونکە مناڵ بەخێوکردنی و بژێوی مناڵ و خوێندنی هەمووی لە ئەستۆی خێزانەکانیانەیە بۆیە ئەگەر بەڕاستی یاسا جێبەجێ کرایە لە کوردستانا ئەبوایە لێپێچینەوە لە خێزانەکان بکرایە بەداخەوە چاودێری خێزان کە سەر بە وەزارەتی کاروباری کۆمەڵایەتیە ئاگامان لێیە کە ڕۆژانە چاودێری ئەو مناڵاناکە لەسەر شەقام بەڵام پێم وایە یاساکەش ئەونە کۆنکرێتی نییە کە ئەو دیاردەیە بەرەو کەمبوونەوە بڕوا، ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە دابین نەکردنی بژێوی بۆ خێزانەکانە بۆی ئەو بیانووە لە خێزانەکان وەرگرنەوە کە مناڵەکانیان ئەخەنە سەر ئیشکردن، ئەوەش بەداخەوە و خۆشتان ئەزانن دوو ساڵە کوردستان بە قەیرانی ئابووریا تێئەپەڕێ ڕەنگە ئەم بیانووە زیاتریش بێ بەوەی کە چاوەڕێی ئەوە بکەین ژمارەکان لەوە زیاتر بێ کە ئێمە تەوەقوعی ئەکەین. دۆسیەمان لایە لەسەر ئەوەی کە منداڵ دزی کردووە، لەسەر ئەوەی مناڵ کە خەڵکێکی گەورە بالغێک ویستوێتی دەستدرێژی بکاتە سەری، خەڵکمان لایە خەڵک ویستوێتی ئیستغلالی کا بۆی کە شتێکی پیا بنێرێ، مادەیەکی هۆشبەری پیا بنێرێ بۆ شوێنێکی تر، ئەمانە هەمووی لە دۆسیەکانی پۆلیسا بوونی هەیە، ئیجرائاتیشمان کردووە، بەڵام ئەوەی کە من پێم وتی بە جەنابتم وت ئەوەی کە پێویستە ئێمە بیکەین، ئەوەی کە پێویستە حکومەت بیکا، ئەوەی کە پێویستە لایەنە پەیوەندیدارەکان بیکا، ئەو مناڵانە وەلەو لە ڕێژەی 60%یان خەڵکی ئەم وڵاتە نین، هەمووی بە بۆنەی ئەم شەڕە نەگلیسەی داعشەوە ئاوارەی عەرەب و هەندێک ئێرانیشمان هەیە. ئەمانە مناڵەکانی خۆمان ئێمە توانین لایەنە پەیوەندیدارەکان ئیشیان بۆ بکا، بانگ بکرێن، دۆسیان بۆ بکرێ، داتا بکرێن چەند کەسن، ئەمانە بۆ ئەخرێنە سەر شەقام، وەک پێم وتی ئەوەی کە پێویست بە ئیجرائات کا بە نووسراو بدرێ بە پۆلیس، ئەوانی تریش خۆیان کاریان بۆ بکەن و تا ئەو مناڵانە کە موستەقبەلی ئەم وڵاتەن بە ئاقارێکی خراپا بە ڕێیەکی خراپا نەبرێن. ئەوەی بە ئێمە ئەکرێت ئێمە خانەی نەوجوانانمان هەیە هی مناڵی با بڵێین ساواشمان هەیە تا پێنج ساڵ تا 18 ساڵ ئێمە خانەی کچانمان هەیە کوڕانمان هەیە تەمەنی خوارترمان هەیە ئەمانە ئەگەر ئێمە ڕووپێویەک بکەین بەڵام بەهۆی ئەم قەیرانە دارایی و کێشەمان هەیە ڕووپێویەک بکرێ هیچ نابزان ئامارێکی پوختمان دەست بکەوێ بزانین چەنێکن ئەم بۆ بە دیاردە وە یاخود هەر حاڵەتە؟ ئەگەر نا ئێمە ناتوانین ئێستا لەم کاتەیا ئامارێکی دەقیق و ورد لەبەر دەستمانا نییە چونکە هیچ کارێکی تەواو تەواو بۆ ئەو کارە نەکراوە واتە ڕووپێویەکمان نییە نەکراوە بەڵام ئەوەی کە ئێمە ئەتوانین لە خۆمانی بگرین بە هەماهەنگی لە گەڵ وەزارەتەکانی کە چونکە تەنە تەنها وەزارەتی کار بەرپرس نییە لە کەمکردنەوە یاخود نەهێشتنی ئەم دیاردەیە. بۆچی؟ چونکە وەزارەتی تەندروستیە ئەرکێکی گەورەی لەسەر ئەمانە لەوانەیە چەندین نەخۆشی بڵاوکەنەوانێ. وەزارەتی پەروەردەیە ئەمانە کە لە خوێندن دابڕاون مەفروزە ئەوان بیانخەنەوە بەر خوێندنەکە. وەزارەتی ئێمەی ئەم خانانەمان هەیە ئەگەر هاتوو ئەمانە سەرپەرشتیاریان نەبوو ئەخرێنەوە لای ئێمە. یەعنی بە چەندین چارەسەر ئێمە ئەتوانین هاوکار بین بەڵام تەنها بە وەزارەتی کار ئەرکی سەرەکی ئەو نیە ئێمە وەکو کاری خۆمان بە هەماهەنگی لەگەڵ ئەوانی ترا و لەگەڵ ناوخۆیا. کارەکان ئەبێ ئەنجام بدرێ. ئیسلام هانی خەڵکی ئەدا سۆز و عاتیفەی هەبێ بەرامبەریان، بەڵام بە هیچ شێوەیەک ئیسلام هانی خەڵک نادا بچێ سواڵ بکا. ئیسلام هانی ئەوە نادا بچێ سواڵ کە، هانی من ئەدا سۆز و عاتفم بجوڵێ بەرامبەر مناڵێک، بەرامبەر هەتیوێک، بەرامبەر بێوەژنێک، بەرامبەر بێکەسێک، بەرامبەر کەم ئەندامێک، بەڵام هەرگیز ڕێی نەداوە کەم ئەندامەکە، بێوەژنەکە، مناڵەکە بچێتە سەر جادە سواڵ بکە. بالعکس ئەگەر تاریخی ئیسلام بخوێنەوە، مێژووی ئیسلام بخوێنەرەوە، ئەو ئیسلامەی کە وەکو عەمەلی تەتبیق کرا هەرگیز شتی وای تیا نابینی. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کابرایەکی بینی سواڵی ئەکرد، فەرمووی تۆ بۆ سواڵەکەی؟ وتی قوربان من جوولەکەم هەتا گەنج بووم سەرانم ئەدا بە ئێوە، ئێستا پیرم سەرانم لێ وەرناگرن، نیمە بژیم، ناچارم لێرەوە بژیم. ئیمامی عومەر دەستی گرت بردیە بەیتولمال، فەرمووی بە کابرای بەیتولمال، وەزیری دارایی، ئەم کابرایە مانگێک چەند معاش بەشی ئەکا؟ بۆی ببڕەوە نابێ سواڵکەر هەبێ. بەڕاستی لەسەر دەسەڵاتیش پێویستە زۆر جدی ئاوڕێک لەمە باتەوە، لەباتی ئەوەی کەوا بێت معاش بۆ خەڵکانێکی بن دیوار دروست کا بابێ ئەم خەڵکانە پەروەردە بکا ئەم خەڵکانە بەخێو کا لەوە باشتر لەو ئیشانەی کەوا دەیکەن. هەرچی زووترە ئەبێ دەسەڵاتی کوردی بیر لەمە بکاتەوە مناڵانی ئایندە کە گەنجەکانی ئایندەن لەوانەیە سەرکردەکانی ئایندە بن ناکرێت لەسەر شەقامەکان پەروەردە بکرێن و خوێندن بەڕاستی زۆر بەرەو دواوە ڕۆشتووە کە ئەگەر ئەمانە گەورەش بن ئەم مناڵانە ئێستەش نەخوێنن ئەبێ لە داهاتووە شێوازێکی خوێندنی تازەیان بۆ بدۆزرێتەوە ئایا خوێندنی گەورەیە یاخود خستنە بەر خولەکانی نەخوێندەوارییە، چونکە بمانەوێت نەمانەوێت بەهۆی کارەوە مناڵان ئەگەر بچنە خوێندن و کاریش بکەن بێگومان دواکەون لە خوێندنا، لەوانەیە خاوەن بڕوانامەیەکی خوێندنی بەرز نەبن، یاخود ئەگەر کارێکی زۆر بکەن و لە ڕووی جەستەییەوە ماندووە بن لەوانەیە توانا و هزریان بۆ خوێندنەکەیان نەبێ، ئەمە لە لایەک، واتە ئێمە لە داهاتوو مناڵانی نەخوێنەوارمان ئەبێت. و ژمارەیەک لە مناڵانی بێ با بڵێین بێ پەروەردەمان ئەبێت، بۆیە هەرچی زووترە پیاچوونەوە بە یاساکانا بکرێ بە تایبەت یاسای کار و باری کۆمەڵایەتی کە لە خانەی نەوجەوانان ئەو مناڵانە دەستگیر ئەکرێن چۆن ڕاهێنانەوەیان پێ بکرێ و چۆن سەرجادەیان لا ناشرین بکرێ و بیمەیەکیان بۆ ببڕدرێتەوە یا با بڵێین بڕێک مووچەی دیاریکراو بۆ بیانووەی کە ئەگەر مناڵێک ناچارە ڕۆژانە چەنێک بەرێتەوە بۆ ماڵ بەڵام ئەگەر وەکوو مووچەیەک بدرێ بە خێزانەکەی لەوانەیە زۆر لە مناڵەکە نەکرێ بچێتە سەر شەقام و ئیش بکا ئەوەی کە کیترە بێ لە پێشنیارە چاکەکان و بەڕاستی ڕاگەیاندنیش ڕۆڵی هەیە لەمەیا ئەگەر تۆ ساڵانێک لە میدیای کوردیا تەشجیعی ئەوە کرا مناڵان ئیشیان پێ بکرێ بۆی ببنە پیاو و ئەزموون لە بازاڕا پەیاکەن، ئێستا قێزەون کردنی دیاردەکە ڕەنگە هاندەرێکی باش بێ زۆرێک لە خێزانەکان پەشیمان کاتەوە کە مناڵەکانیان ناچار نەکەن بە کارکردن تا قۆناغی 18 ساڵ.